ئەم ئازادی خوازن کوردن سەر بلندن ناخوازن بن دەستی ئەم ئازادی خوازن دۆزامە سەربەستی ئیدی ئەم هەستان نینە ڕاوەستان خەنجەر بەدەستان دەڤێن کوردستان گەلک خۆش و رندی پاک و سەربلندی تەف باژار و گوندی پاک و دەولەمەندی دژمن پی دەئسەر دەڤێن دەرخندەر بە کۆم و لەشکەر بگرن کوردستان کورد شێرە لێ دژمن زەنجیر لە ملپێچان گەرناس و مێرخاسە لێ تەنگ بوویە مەیدان زەنجیران بشکین دەرکەون مەیدان بگرن ئەم تۆڵە کورد و کوردستان